ڵوی دیداری ڕۆشتان لێبێن. لە کۆماری ئیسلامی ئێراندا لەگەڵ ئەوەشدا کە ڕەاوایی بۆتە چێشەی گەورەی ڕژێمی کۆماری ئیسلامی ئێران بەڵام دو لە هەڵبژاردندا سەر وچێکی نوێ هەڵدەبژێ لێ. هەڵبژاردنی مەسعودپزیشکیان دەشێت بوو بێتەماایی خۆشحاڵی لە لای هەندێک لایەنەوە لە ئێراندا. بەڵام بە گشتی خەڵکی ئێران دەڵێن، پزیشکیان کاتێ دەبێتە سەرۆک چه جۆرە دە ساڵاتێکی دەبێت لە سیستمی کۆماری ئیسلامی ئێراندا کەەوە لیفەقەیە خاوەنی یەکەم و دوامین بڕارە. هەڵبژارنی پزیشکیان هاوکاتە لەگەڵ سی500مین ساڵ یادی کوژرانی دکتۆر عەبدوڕحمان قاسملو و کەسایەتی ناوداری سیاسی کورد لە ئێراندا. دکتقاسبلو و لە ساڵی 19 1970 لەڤێننا لە ئاپارتمانەکەی خۆی دەکوژرێ هاوکاتی ئەو و توێژەی بۆ ئاشتی دەی کرد واتە چارەسەرکردنیێکی ئاشتیانەی دۆسەی کورد لە ئێراندا. ئازیزانم دیداری ڕۆژ میوانداری خاڵت عزیزی، وتەبێژی حەزبی دیموکراتی کوردستانی ئێران دەکات کە خاالت زۆر سپاس بۆ. ئامادەبوونت با لە دۆستی پزیشکیانەوە دەستێ بکەین هەڵبژار نین پزیشکیان وەکو دەگوترێ یا وەکوو ئەو شێوەی کەوێناکرێت دەڵێن لە بەرەی ریفۆرم خوازانە بەڕای ت ئەکرێ وەکو گۆڕانکاریەک لە سیستمی فەرمانڕەەتی ئێراناسری بکەین یەکەم سیستمی ئێران بەو جۆرەەی بۆ خۆل لەسەەرەتتا بە درروستی ئاماژات پێداتە ساڵان لە دەستی وەلی فەقیدایە ئەوە یەکی کە دەگەڕێەوە ژێر مەزمۆەکانی وەلی فقی موؤسسای قانونی بە زۆرێک دامەزراوە دیسان دەسەڵاتەکە دەچێتەوە لای ئەو وە قانونی ئەساسی ئێرانیش بە زۆرێک دامەزراوە دیسانەکان دەسەڵاتەکان دەسێت هە لای ئەو. لە ماوەی دوای ئینقلابی ئێران ڕز جمهورەکانی زۆرا زۆر بەش شانان سەر بە ئیساح تەلااببووون هاتوونەتە سەرکار و زۆر قولیاندا بوو زۆر جار لە کاتی هەڵبژاردنداو.

لە کااتتی انتخاباتدا لە ڕخابەتی انتخاباتیدا کۆمەڵێک مەضوعات و گرفتی و چێشەکانی مەروود بەنی خخی ئێرانندێتە گۆڕە و ئەو لەو پەیوەندێدا ئاماژەی بەهندێک لەوانە کردشت. بەڵام بڕای جابەتکخالێت ئەو هەلو مرجە نێولەتەوەی کە لەسەر ئێران هەیە بە هەمان شێوە ڕەوشی ناوخۆیی ئێران. ئەما وها ناکە ئۆفیسی ڕابی کۆمالیی ئیسلامی ێرانیا و لیفقەیە ناچار بک بەوەی کە، ملبد لە بەرجانەواندن کە بۆ هەندێک گۆڕانکاری کە پێویستن لە ئێرانە. ئەوان معموونەن کاتێک مشکلاتیان زۆر دەبێت کێشەیان زۆر دەبێت بە تایبەت لە دوو ناحێدا، یەکەن لە پەیوەندی لەگەڵ شەڕی ففلستینەکان و یسرائیلەکان یا شەری غەزە ئێرانەکان بە زۆرێک پاشە شیان ک پاشپشاری ئەمریکا. حقیقتێک دەگەینێ کە لە مەو بە دوای کۆمەلگای نێود دەوڵەتی بە سفرەرستی ئەمریکا لە ڕژهلاتاتی نێواست ئال لە ئێران خبڵ ناکە زاگەواە پامێک چتەوە نێوخۆ ایران ئەوە یەک و دوای ئەوش دوای جووڵانەوەی ژیننا ئەوەی کە خڵک بەتای بەر لە کوردستان تاڕادەیەکی زۆر بەرین هارت نەگۆڕیوە لە دررەوەی کوردستانیش بە زۆرێک پامی خەڵکی کوردیان خوێنندەوە مخاتبی بۆ کورد دروس کرد ئەوەش بە زۆرێک پامێکی نێوخۆیدا بۆو سیستما جاسەنیێە خودی خامنایی بە زۆرێکبیرییلەوە کردبێتەوە کە وختی وە یک دانه رئیس اصلاح طلب بيت سرکار به جور یک مثلا اوران پیپ داته و نه بو حلیان یکم پیامه يدرو، به دنیای درو راحت ئەمریکا لەگە ڕێزممهورێکی ئاساح تاڵە بە جۆرێک واردی معاملات بێ و لە نێو خۆی وڵاتیش داڵنەوە مووزوع عتەباس کراوە لەمەو بەدووە ئەوەداوڵەت دەبێت بەدوای دابڕەوە مەمسئولیتەکەی دیسان دکوێتەوە سەررشانی پزیشکیان بۆی جبجێبێ یا جێبجێنەبێ نااکێتەوە سرشانی خامنەی چون ئەو مسئولوری ئیزرائایی ئەوانە نییە لە سەرەوە هەرو وختێک بە دروستی زاری بڕارێک دەدا لە حومەتەکانی هەڵبژاردننیدا پزیشکان کۆمەڵی پیمانی ئەجگان گەوری دەداب. بێجگەی لەوە هەندێک لێدوانی ئەتوانم بڵم لە ئێراندا بە لێدوانی ئاگرین ناودێردیکرێبوونممونە پزیشکان ئەگەر بەهاوڵەدا نەچوبم یەکەب کەسێکە بێتە سەرۆکی ئێران بەڵام بە ئاشکرایی بەڕاشاوی و بە زمانی کوردیش بڵە بژی کوردستان ئەمە چی جۆرە پەیامێک بوو. تەبی ئەتەن دیسانەکانە بەدوای مێژوی جوڵانەوەی کورد لە کوردستانی گێران و لەو پەیوەندێدا دەوری حزبیی مکرات وە بە تایبەتی تردوای جوڵانەوەی ژیننا، مەلەی کورد زۆر لە ئران مەتررابوو و مەسلەی کوسیری داناوەەوە و سەر گۆڕپانیسییاسی ایران. بە باوەڕی من ئەوەی کە باسی ئەوە دەکا و یا بە کوردی قسەی کردووە پامێکە کە لە مە بەدووا ئە من ئاوڕێوەک مەمسلانە دەدەمەوەوە بی هەوێ لەو کانالڵەوە دەنج کوردەکانی کوردستانی ئێران. ئەو بەشی کە بەشتایان کردووە لە انتخابات بەرە و خۆی بچێشە بەیحتیمماری زۆشر ئاوابوو ب. بەڵام دژگوترەیە کا کاالێت کە ڕژەی چ کەم بەبراود لە گەڵ هەندێک ناوچیتری ئێرانە. لە کوردانی ئێراندا ڕێژەیەکی زۆر کەم بەشدارییان ندەنگدانداات. ئەوە تەواو وایە بەڵام لەنیو ئەو ڕێژەکەمەدا احتمالەن قسەکانی پزیشکان بوو ئەو ڕێژەکەمە جالبتر بووێ لە قسەکانی جریلی لێوە دەنگی بەرەو خۆت کێششاێت. دەنا بەگشتی لە کوردستانی ئێران، وە هەمووو ئێران خەڵچێکی زۆر بەشداری نەکردو، ئمە قسە لەسەر ئەوەندە خاڵکە دەکەین کە بەشدارییان لەو انخابە کردووە. لە وەڵامی پرسیاری یەکەمە کاال. زۆر گەشتبی نەبووی بەوەی کە پزیشککە بتوانێ یعنی هەنگاویکی ئەرێنی هەڵێنێ بە تایبەتی لە دۆسێ ناواخۆیەکاندا چارەسەکردنی قەیرانانی ئابووری ئێران بەرزکردنەوەی نرخی دراوی ئێرانی چارەسەرکردنی کێشەی نەتەوەکانی چر لە ئێراندا خۆشی ینی دەی دەیگوت دەبێ کێشەی نەتەوەکان چارەسەرکرێ دەبێ نەتەوەکان یەکسان بن لە مافەکاندا. ئەتوانم شتان نەفک. من ئارزو دەکرد و ئارزوو دەکەم کە لە ئێراندا ئەو شتانە بکریا.وە لەو پەیوەندێدا هەمووی ئەو خەڵکەی کە دەنجام بە پزیشکان داوە منناچمەنی و خەزاوە چۆنە چۆننیە باشە یا خراپە. ئەو بەحسانی کە پزیشکان لەماوەی انتخاباتدا هێناوێتە گۆڕێ لەسەر بێمافی کورت لەسەر بێمافی لایانەکان دیکە لەسەر تببعئیز لەسەر هەڵاووردن لەسەر ئەو دیدا ئەنیەتی کە حدیقە لە سەر کوردستانەیە وە بیری بێنەوە. ولی روشلاتی کردستان خلق به وازی جورا جور بلند او موضوعات باس کرده ساکڕی جهوییی دا هاتووی ئێران دەبی بۆ چار ساڵ وەزیفەتە ئەوانە جێبەجێ بکەیت. و نێڵن ئەو ویست و داوا و جم و جۆڵە مەدەی کە لەپێنناو ئەو مافانەدا لە ڕۆژهڵاتی کوردستان لە گۆڕدا هەیە لە کوردستانی ئران وا بە ئاسانی بکەوێت. جا ئەو پۆی جێبەجێ کرایانەکرا دەبێت ئەو مەوزوعاتە بمێنەوە. ئەو مەوزوععاە هەرگز لە بیر ننسنەوە. من پێشیننی ناکەم وا بە ئاسانی بۆی جێبەجێبه هیەکەی ئەوەیە خاتەمی، لەسەر ئەوە تێدااتوو حەستنی روحانیش زۆرێک لەوانەی باز کرد وە پزیشکیان زیاتر لەوانە شۆربوونی و ئەوانە مندی ساندڵم ئارزوو دەکەم ئەو بەبحسانە بێنە گۆڕە بە دواییداچ زیێبەجێ بکنێن بەس کەم پێشبینیەوە دەکەم چون قسەی آخریر وەلی فەقی دەا لێران خامەی دیکا مەجار بۆوانە نابیرم شید لەبوو ئەدی نێو دەوڵەتی دا. بە زۆرێک ئارانی ش دروست بێ بە تایبەت ئەگەر زریف بک بە وەزیری دەرەوەی ئەو ب خۆی پامێکە بۆ کۆلگای نێو دەوڵەتی و بەتایبەت ئەمریکا کە دەواازەی چی دیکە دەکەن چوون ئێران زۆر لەفشاردایە زۆر نیگەرانیەوە لە داعاتووودەیەکی وەک ترامپ ببێتەوە ڕێ زممهور شاد زۆرەشی دیکە و ئامەرە لەگەڵ ئێران کات چا مەژە بەوە دەکەن دەڵێن هەر لە ئێستاوە ێرانیەکان کسییان لێر نیشتووە ئەگەر بێت و دال ترامپ ببێتەوە بە سەرروچی ئەمریکا هەر بۆێشە ڕێگەیان داوە. واتە ئۆفیسی خامەیە یا ڕابەری کۆماری ئیسلامی ڕێێداوەکە پزیشکیان ببێت بە سەر وچێران. من ئەوە بە غیرە هەبیعی نازان؟ یی ئەوەیە لە سیستیممی هەڵبژاردننی ئێراندا بە ئاسانی دەستگای سپای پاسلاران و موؤاتی سەرربخامایی ئەوەی کە ئێرانی پێداڵێن مهندسی دکردن نتیزە و هەڵبژاررانە چون بۆ لە مێژش داوە دەکەوتوە ئەوە دەتوانێت یەچەک لەو لەو لێکدانەوانەبێ کەێراندەهوێت چێرەیەکی ڕێک ئارانتر بەخۆ بگرێ ئەوەی کە بە زمانی فارسی پێدەگویی لە چێشە و لە حاڵەتی تەقابول بینە دەرێ بکەونە نێو حاڵەتی تەعاول دەخیێو یەچەک لە سناریوکان بێ لە نتیزی هەڵبژاری پزیشکیان خۆی لەو بەبحرانەفی ڕزگار بکەن لە نم ئاڵو گۆڕسیاسی کە لە ئێراندا ڕووی داوە پێ وایە خەڵک بتوانێ وەکو کارتێکی فشار هەررشێک بێ بە کاری بێنێ بۆنمونە هەڵبژاردن بە کاری بێنێ وەک شارێک بۆ سەر پزیشکیان کە دەبێ ئەو پەیمانانەی داوێتی جێبەجێی بک یعنی بخۆ دەزانی ئەم هەڵ بژاردنە من زۆرێک یعنی ج لەوەبوو کە دەڵێن جۆرێک بۆ لە ڕفرانندۆم. خەڵک فەرمان ڕەاویەتی کۆنەپارێزان لە ئێرانە ڕەت دەکاتەوە ئەم هەڵبژارە سەلمانی. ئایا ئەو کارتی فشارە دەبێت چی بێ لە لای خەڵک لای شقامی ئێرانی کە پزیشکان وا بەستە بکەن و ناچاریم کەن پەیمانەکانی بەجێب بگەین. بە باوەی من دووشت یەکەم ئەوەیە خامنەی یا ساسەکانی ئێران س دەن کە قاەت بەیین ئاسسلاححتەلببەکان و تند ئاژەوەەکان بکەن بە ئەمری واقعێران بە جۆرێک لە نێوە خۆی وڵات ئۆپۆزیسیۆن بە خۆیان دروست بکەن. ئەوەش حەدفەکە ئەوەیە ئەفکاری ئەومی لەسەر ئۆپۆزیسیۆنی دەرەوەی وڵات وەلاابرن کە دەکرێ و چێشانە لە نێوە خۆی ئراندا بەسی لێبکەوە یەک دو، دوای شۆرش ژینە، هەوا چاوەڕەندەکرا مخارفینی کۆماری ئسلامی بە کوردی شەوەن ئاستی دەرەوە بتوانن ئۆپۆزۆسیۆنێکك درستکن وردە وردە ئەلتەرنتییو لە دژێ ڕژیمە دروستکن کەلەوەدا ناموەفقەق بوون نامۆفقە بوو تا ڕادەیەکی زۆر ڕەنگە وای ل هااتبێک کە چارەسەری کێشەی ئێران ئاڵوگۆر لەنیو خۆیدایە ئەوە دەکە سنناریۆیەک ب. بەس ئایا خەڵک دەتوانم فشار بێنن ئایاە بە بڕای من لە نێوە خۆی وڵات بەتایبەت خەڵکی کوردستانی ئێران دەبێ کۆڵ نەدەن لەسەر هەمووی ئەو قسانی کە پزیشکان کردیوەی لەسری بکەم بە ماڵ کۆرو و کۆمەڵ پێک بێنن هەی ئەتان پێک بێنن هەوان تەبەقەبندی بکەن لای خۆیان بیکەم بە داواەکی نیوخۆی ئەو ڕوی کوردستانی ئێران لە ڕێی زممهورێک کە لە دەورانی انتخاباتدا تەوای ئەو عادانی داوە لە نێو خۆی وڵات ئەوە دەکرە و نابێ لەێو کۆڵ بدنن هۆیقیی چیی خۆسیاسە ئەگە بڵێن بینینی سفر و سەتە ناکری بڵێ یا سفر یا سە لە بینی ئەوانەدا دەکرێ هندێک هەوڵ بدرێت، بڕێک داوا بێنە گۆدری، ڕەنگە گۆرەپانی سیاسەت بە مروری زەمان عادت بەوە بگرن ئەگەر مۆفققیش نەبن بە عادت بۆ بن کە خەک لەێنێوە خۆی وڵات بە دوای داواکانی خۆیدا دەگەڕێ. ئەو ئەو هەوڵی کە باسی دەکەی لە ناووی ئێرانە پێویستە بدرێ، ئەرچی حزبەکانی ڕۆژەڵاتی کوردستانە یاخ ئەرچی، ڕێکخراوە سدیڵەکانە کە کە ئەوی دەبینرێوە هەستی پێدەکرێ توانای جوڵاندنی شقامی شانەیە. ئەوەی مەروود بە حزبی دموکراتی کوردستانی ئران بە ئێمە ئەو هەڵبژەمان تاریم کرددللی بر ئەوەی حزبی دموکراتی لە بەشێک لەو گۆڕفانە سیاسی دانی ئەوەی ک تەزوبەی پێشون شانانی داوە کە نەیوانی وڵام بداتەوە و بەڵام ئەوە بەمەای ئەوە نییە کە خەڵک لە نێوە خۆی وڵات بدوای ئەو شتانەدا نچن بۆ ئێمە لەو باوەڕەداین خەکی نیوە خۆی وڵات نابێ بێت فاوت بن. خڵکیین ێوە خۆی وڵات نابر من منتزیری ئەو بن لە دەرەوەی ئران ئەو ئۆپزسیۆنێک دروست دەبێ ئەو ئۆپۆزسیۆن ئیدی ئێران دەکا بەهشتێکی برین. شاد ششەکانی مربوط بەچەند و چۆنی داهاتی دەسەڵات لە ئێران زۆرتر بگەڕێتەوە نیو خۆی ولاتات و ئێمە وەک حزیوی دموکراتی کوردستانی ئران لەو باوەڕداین. ێبری یا ئۆپۆزسینی واقعی و کۆمەڵانی خەک لە ڕۆژڵاتی کوردستان و لە ئێران لەنیێوە خۆی وڵاتدا دروست دەبە هۆیەکەی چێ چون ئێمە پەیوەندێکی زۆرمان لەگەڵ خەک لە نیوە خۆی وڵات تاڕادەیەکی زۆر دەزانانی لە شەخان چ دەذری بەداخەوە بەشێک لە مخالیفینی کۆماری ئیسلامی بەتیبەت غیرە کوردەکان لە دەرەوە وڵا ئەو پەیوەندان بە جۆرێک و نەبوو بۆیە شااد خلچ ایران لەان مەیووز میبیە وڵام ئێمە نێە خۆی وڵات بەرامبەر بوانە بێت دەفاوتت نبیین و خەکتە شویخ دەکەین بە شێوەیەکی ئارام و مەدەنی و دوور لەخشونت بیست و داخوازەکانی خوان بێن نەگۆڕێ یەک دوووسەی لێبکەن لە اییلامەوە بگرێت تا دەگاتە سنە و کرماشان و وریێو هەمووی ئەووارە وەک داوای کوشت. بایکوتکردنی هەڵبژاردن. موکو حزموی دیموکراتی کوردوسنکە جاب داماژە و پێکرد، ئایا بۆومانەوەی یانیکە بڵین. حزب الديمقراطي كردستاني إيران تناند دانستان دنيج لقر حكومتي بزيشكان دا رد دكاته إما حزب الديمقراطي كردستاني إيران لو باورده هين هرگز دانشتن يا مزاكتر لقل دولتي مركزي ما نرد كردته و نرد دا هر وقت يك رئيس زمهوري هاتو إيران لبيواندي لقل مسألة كرد يا مسائل ديكا روي لحزب الديمقراطي كردستاني إيران بكا و داواي و بيجمعان إما متعلى أيضا كين يا مال رابر دوجز مذاكرات وده نشتمع اللي قال إيران بوه يعني للسياسة دا بو ملتك وق ملتي كل كردستان إيران كبدوا يسوا ده خواص كاني خوي ده ذكره بو حزب شي سياسي وبحزب ديمقراطي دي كردستان إيران قد نابس مذاكرة اللي قال حكومة مركزية خدت سوريا بلا خارج إما للشروط شاشة دا بين للشون يقدر ده بيبقري ميزي مذاكرة إما أو من وق أصول قبوله تجربة تالي تروري دكتور عبد الرحمن قاسم لولا لبيان زۆرشتتی بە ئێمە کتۆ ڕامی دیێمەتیێتە کۆشین هەزبی دموکرات وەک حهزب کە لە ئەنگگەری چارەسەری ئاشتیانی مەسلەی کووردا بنااسێ و هەوریشی بۆدەدا و بە شێوازی مختلفی. بەس لەحای حاضردا پێشبینی وناتم داواشی و بێتە گۆڕێ بەزەگەل دا ها تووشدا هاتە گۆڕێ بە شتش تەبیعی دەزهین. ئێمە جۆ دەدەێنێبزایین ئەوان دەڵەنچلو و ئێمەش قسەی خۆمان دەبێت. یان نیە لە پاشخانی هەم سیاسی ئەم کۆمەلاایەتی پزیشکیان بڕوانی بەڕای تۆ. لو جۆرەکەساەت یانەیە کە دەواازەی دانوستانن کاتر نگەر لەگەڵ نەتەوەی کوردیا لەگەڵ کەماەتەکانی تریژ لە لە هێراندا.تەبئن ئەو پێشوو چههرێککی سیاسی زۆر دیار نەبووە بەڵام لەو هەڵبژارن و ئتخابباتەدا دیار بوو و ئێستا سەرۆ کۆمارێکەوە کە ئەلاققی بە ئیساحح تەڵەبەکانەوە هەیە ئایا وادەکای یاوانناکە کۆمەڵێک ئاستەنجی هەیە کۆمەڵک فرستشی ئاستەنگەکان ئەوەیە،

حالڵ نەدەنەوە هەمیشە ئەو جۆرە هەوڵانە مەسللەکەی ئێمە دیێت هەگۆڕێ هەرەی کە لەیخابی ئراندا کەسی خۆکاندی دکا بە ڕێیزممهور باسی ترربئیز دەکا باسی مەسلەی کوورکا باسی مەسلەی توور دەکا دەڵە بەشدار نین دەڵە مووقعەکەیان نیێە دەڵ ولا تا ناون ئەو بەحسانە باشە بەس چۆی لێ بکەین ببێ بە ئەمی واقعێ ڕێگاچارەکان لەوە کە قسەی لەسەرربک بەلای بەلای پزیشکیانەوەوەکو بەنامی سیاسکی خۆی کانان گرنگ تلا. سیاسی دەرەوەیی یا زیاستی ناو باوەڕی من ئەوەی کە ئێستا بووە بۆ ئەو گررینگترە سیاستی دەرەوەە. سیەتی دەرەوەە جێبەجێکردنی بێ چێشتەرا هۆ یەکەشی ئەوەیە نەتیجەی ندا سیاستی دەورانی ڕیسی نەتیجەی ندا. دەورانی حستنی روحانی بە حکمەوەی کە زریفیش وەزیری خارجەی ئێران بوو زمانی ئنگلیسیشی جوان قسەدەکە لەگەڵ ئەمریکایکان تێکەڵاوی زۆر بۆ شاد لەوێ مەجای کەمکردنەوەی فشارەکانی لەسەر ئێران زۆر تر بێ لەوێ دەست ئاوڵتر بێ. مەوزوععاتی نێوخۆیی. مەوعاتی سنجینن قرسن ڕەنگە خۆلەوە نەدا من پێشیننی ناکەم و بە ئاسانی خۆلەوە بدازۆرف ئەو لێوتەکان ئەوە دەبێ بەتایبەت پێشڵ بژاردننی ئەمریکا کە داوای پیششەشمانجیی کەیە لەوێت سێرهرەیەکی ئارام درست بکنوە لە تەقابول بێنە دەرێ واردی تەعاامول بوون ێ بڵام کۆماری ئسلامیێرانەتوانین و وابستی ئەو داوا و خواستە نێونەتەوەیان نبێ کە چەندان ساڵت لی دەکرێ و هەموو جارێکیش بس لوەکراوە کە ئێران وابستە نەبووە بۆ لە مودووە ئێمە وا چاوەڕامکەن ئێران وابستا هاابێ بە چ چێ ەیەەک چن واابستا دێت وابەستاابێ بە داوان نێونەتەوە یەکانەوە بۆن ەڕگرتنی ب پابند بەست ئەوەیەی مە بەستەوەی پابند ئێران لە عینی حالڵدا کە حکوومێکی ئیدۆلۆژیکە بەڵام ئەوان بازیی گەریشن کارتی بازیی جوۆرا جۆیان هەیە. پیوەندی لەگەڵ قزی غەزەدا بە ئاشکرا پاشە شایان کرد لە پیوەندی لەگەڵ قەزیی برنامەی ئەتوممی ئێراندا برنمەی هەستی ئێراندا بە باوەڕی من ئەو کارتەیاندا یا ساڵبای پێکردووە ئەوان بەدوای ئەوەدا هەن لە چۆ ئامتیازێک بستێنن بۆ مانەوەی خوۆیان ئەگەر ئەوی امتیازاتە بستێنن پێم وایە لەگەڵی دە ساازێن و دەڕۆن چون ێران هەموی ئەوان کەڵک وەردەگرێ خۆی راابگرێت قاەیران دروست دەکات لە دەرەوەی ئێران بۆ راگررتنی خۆی بازیی سیاسی دیپلۆماتیک دەکاریگەڵ ئەمریکا و لەسەر مەسلەی هەستایی بۆ حیفزی خوان هۆیکیی ئەوەیە کۆماری ئیسلامی ڕۆژ بەڕۆشت لە نێو خەڵکی خۆیدا شەرعەت و مەشروعەت و قانونەتی خۆی لە دەست دەدا خەلتوێکی زۆر پێیوەفادار نین پێی هیوادار نین لە اینتخاباتەکاندا شکت ناکەن ئەو فرسەتە شادەوان بیقۆزنەوە بڕێک ئەو جەوە بە قازانجی خوان بگۆڕ. خ لە وەڵامی پرسیارێکی پێشودا ئەماژەوە بۆ وەکر کوژرانانی دکتۆر عبدوەحمان قاسم و گەرێک ئەزمموی فێرکردن ئێستێکە قسە دەکەین هاوکاتە لەگەڵ سیپنجین ساڵیای کوژرانی قاسملودا میراتی قاسملو و لە ناو کوردی ئێراندا ب لەەوەی باسی ئەزمونونەکەم بۆ بکەی دەمەێ بزانم ئەو میراتە لە ئێستادا چەندێک گرنگجی پێدەدرێت دکتر قاسملووو ری حزبی دموکرات گەورە پیاێکی گەور سیاسی گۆرەپانی سیاسی ئ ایران بوو. و دکتتر قاسم و زۆر گۆڕانی لە حزبی دموکرات و مەسالی کورد لە ئێراندا دروست کرد. بە بڕواە من ئەدیشەکان و بۆ چونەکانی دکتر قاسم و لە جریانی جووڵانەوەی ژیننادا هاتە گۆڕێ کاتێک لە زۆرربی شارەکانی کوردستانی ئران خڵکدایانکرد قاسملو و قاسم و ڕێگا درێژی هەیە. دکتر قاسم و بەدوای چارەسەری چێشەی کول لە کوردستانی ئێراندا دەگەڕا. دکتتر قاسم و کابراایی پرگماتیست بوو. باوەڕی بەرییار پۆلیتیک بوو چ شتێک ئەمەلیەیە دەبێ بەدوای ئەو دابڕووی ئەنددیشەکانی دکتتر قاسم و ئێستااش لە حزبی دموکرات داماوە و هەولی دەدا دەڵە ئەگەر خەڵک بە زۆری لە خەیابان دابن لە جوو جۆڵی مەدەنی دابن ئەو باشترین شێەیە چون حزبی دموکری لوێ درستکراوە. دکتر قاسم و کاتی خۆی دەکو دەگەر لە کوردستانی ئێران شەر ڕۆژێک گووەدرەنجی بکەوێت کورد سەدا ڕۆژ قااز دەکەن. ئەو دەیزانی کە شەر و پێکدادان و خشونونەت حکوەتی مرکزی هەمیشەتیدا بەسەڵاتی پترە چەندە ئەو جوڵانەوەی بەرەو ئاقارێک داواکە ڕەنگە ئێمە لەودا تاکو دەستەوەستان بووینوەلا جوڵانەوە ژنادا ئەو ئەنددیشانەەوەدی هاتن و حزبی مککراحی کوردستان ئران و ڕحبەری ئێستااش بەڕاستی لەو چوارچەوەیدا هەوڵیدا لە جوڵانەوەی ژیناو و دواتر دەستی خەڵک ئاواڵە بکە لە داهاتوی ڕۆژەلاتی کوردستان ایران دکتر قاسمرو و کاتی خۆی لە پیوەندی لەگەڕ علااقتی نێود دەوڵەتی هەرکە انقلاپ کرا، سپارارتی ئێران کە لە تارانجیرە کمم کەس ئاوایفکرد کردەوەێکل لە ڕاوەتی نیێو دوڵەتیدا جوانێ سوپارەتی وڵاتێک کە خاچی ئەو وڵاتی وەگ میوان لە وڵاتەکەی ئێەن ئێوە ئاوا بیایانگرن و ئاوە ئەسیریان بکەن لە زۆر بواری دیکەدا کەساتێک کە کە دنیای دەرەوەی دیبوو لە سەتی لە وڵاتانی سەر بە سویەتی پێشوو بوو بوو ئەوجاربێتەوە لە فەانسەبوو خوێندەوار بوو تەزوهی کوروسای عراقی هەبوو. بۆە هەمووی ئەوانە ئەو تەجروبانە بەخۆشی و ئەنددیشەیەکی دروستکردووە لە ننیێو ئستی حزبی دموکراتدا کە دەتوانێت لە داهاتوو کەلکی لێوەربگیریمون بۆزارێکیکی دیکەژەوەداڵمەوە. ئەگەر پێشوا قازمیم حممەد نور و ڕۆشنایی بە دروستکردنی حزبی دموکرات خستە نێو جووولانەوەی کوردستانی ئران دکتر قاسم و قوت بنمای حیز بوو قونمای ئەو جوانەوەەیە بوو، و یەک لە قسە سەرچەکانی ئەوە بوو لکووت مادا ئێمە بە دوای چارەسەری چێشەی کورد لە ێرانداهین دەبێ بە دوای دۆست بگەڕین. لشاره ګورکانی ایران لنیو غیر کوردکان دا کوماری اسلامي به تن به یم ناروخه بویکو نظام نه مینی او پابند بهشتکان او فشار عمومیتی پیبدی ایستا حزب دیموکراټیک کورستاني ایران چندګل نه او شاره ګورکانی ایران نه بشوندسته غره زور بسو بشونی دادګارين چنوک لیک دانهوی حزب دیموکراټیک کورستاني ایران ما دم قسلو دکرین او نظام ده به بر واحد د قلت سیاستک یواب او به تن به یم کورناروخه تاره نشاره ګورکانی ایرانن توانم تا عینی تەکلیف بۆ کۆماری ئیسلامی بکەن وبوووری خۆێن و ئێمە کورت بەتیبەت کوردانی نێوە خۆی وڵات دەبێت هەوڵ بدەن لە نێوە خۆی وڵات بەتیبەت لە تاران دۆستێکی زۆر بۆخواۆیان پیدا بکەن بۆ قەازەکەی ئێمە. پاش کوژرانی قاسم لوم، حزبی دیموکراتی کوردستان بە گەل هەڵکیشان و داکشاندا ڕووی گەلێک جیاوازی دروست بوو لە ناویاندا. بۆچی؟ دیید و بۆ چوونەکانی قاسملو و نەیتوانی ڕێگر بێت لە بەردەم ئەو دا بەشبوونەی کە لە ناو حەزبی دیموکراتی کوردستانی ئێاندا دروست وەرچند لە دواتر یەگرتنەوە هەبوو. بەڵام ئێستاش زۆرێک لە کادریرەکانی هەزوی دیموکراتی کوردستان، ینی بەڕاستە خۆبیان ناڕاستە خۆ دەڵێن هێشتا یەگرتنەوەەوەکەش لە ئاستی پێویستدا نییە، بۆ سوود لە دی و بۆ چوونەکانی قاسم و ورنەی گیررا. ی ئەو کاکە بەڵێن ئەو کێشەی کورد و گرفتی نیێوخۆی و لێکەک دابان و ئینشعبات و لەگەڵێک نەحوانەوە زۆر بەمومەتی هەیە لە کوردرسستانانی ێران و عراق بەداخەوە زۆر بووە وا حەزبی دموکراتی لەوە بێبش نەبووە ئێستا کێ یکمان گرتوتەوە پێم وایە یاستا باش تۆتە پێش و هەوڵ دەدەین بەباشیش بچێتە پێش دەبێت یەچەک لە بیرۆکەکانی دکتتر خسم جێبزیب بکەین.ویش ئەوەیە دەڵە مایدانی سیاست و دۆست پەیداکردن و ڕقاەت بۆ کوردی کوردستانی ئێران و حزبی دموکراتی کوردستانی ئێران ئێرانە. مام ئەوەیە زمانی حیزبی دموکراتی کوردستانی ئران دەتوانین ئەوە بێ بۆ هەمیشە، كوتاي بإن شعب وليق داوران لنيو حزب كيدا خو داهنابه. سون أول وقت حزب قاسم قاسملو دتواني قصيرش جورة كابوداه. توي إيرانو بتستنيو أو مازي. وياك يتسير إيران ولاتش جورة يا كردش حكومة إيران بروح يعني. دي كرد بو أو ما بسط احتيازي بتوسطها. جورة تينو يازو تين دوستكاني كرد دبلي لنيو فارس وترك دا پیدا دابيه. بو فارس وترك إملة قال ترككان ها بو فارس او الله اداره ایران د همیشه د ستبارانه بو تب و یا منابع حقيقتا ناجيده بين ولا جرناك او حقيقتا لسان كان بيروكي دكتور خاصم رو كاريقا خاركه لڅورتي و ایران د یو دوست پیويستو بوده مخاتب ملت ایران هلي څنګه سوتان لازموني او پياوه ورګشتو کبه جوامير نو دير د کرب کسې چي بلي مدنه او دير د کريلا بوال سياسي ایران د چەندێک سووددان ن ئەزمونونەوەگرتووە بۆ دروستکردنی یەک گرتووی ەک ناڵم هەموو حەزبەکان ببن بەێ یەک بەڵام بۆ دروستکردنی بەەیەشی هاوبەش لە لێوان حەزبەکانی ڕۆژەڵاتی کوردستانە کە بتوانێ خاوەنی یەک بەنامە بێ خاوەنی یەک دەنگبێ. کاتێک دەچن لەگەڵ بەی ئۆپزیسیۆنی ئێرانیا جاسەر بە هەر نەتەوەیشی ئێران بێ فارس بێ ئازەر بێ بە لوچوبێ عەربێ کە قسە دەکەن یەک گتاری کوردی. هەبێت بۆ بۆ ئەخاون لەگەڵ لایەنەکانی تری ئۆفژێنیێراندابی گومان سوودمان لێ وەرگتووە، هەر کاتی خۆیکە بەنی سەدە ڕێی زممهوری ئەو کاتی ئران ێرانی بەزیهشتی و چو پاریس و سازانی مزادین خڵکەێەوەوەختی کە حزبێکی سەرچی ئێران بوون، دکتتر خاسملو دەویست ئەلترناتیۆک لە دژی زمهوریستانی درست بکە. مۆولحەق بوو بەوە، لەو ەردەمدا ئەو باشترینشت بوویری. ئستااش دیسان هە لە جێڕوووناکایی ئەوتەجربانەدا کە کاتی خۆی دکتتر ساادقی شەرفکەندی لە میکس لا بەرلینی ئەلمانیا دانیشت لەوێ ترۆور کرا ئەوش دقیقەن ئەو ڕێباای دوکتترقاسەنووبوو کە ئمە لەگەڵ ێرانەکان دەبێت لێک حڵیبوون،واتا ئۆپوزسیۆون ئێران. ئێستااش لە جریانی شرشی ژینادا بەدوای ئەویشدا جووڵانەوەی ژیننادا، ئمە لەگەڵ لاهەنەکانی جۆرازۆر دانیشتونە. بەس گۆڕپانی سیاسی ئیران بەداخەوە دموکراسی تەجربه نەکردووە ئەو ئەمەلی نبوو، لەنیو خودی ئێمەی کوردشدا. لە ڕاستیدا ئێمە لەگەڵ لایەنەکانی کە دانیشتنمان بۆ دەورانێک ناوەندی هاوکاری هەبوو ناوەندی هەوکاری لەسەرەتەکاندا لە ئیدارەی جوڵانە و ژیننادا باش زۆڵاەوە بەڵام بەدوایە بە هەردەلیلو و مشکلاتێک بێتهاراتاتەیەکی زۆر ئەو فعالیته بۆ شێەوە عینەما هەاز و نشیوی بووە من دا دام بە دەردە کوردتەحملمولی یەکتر نەکردن ڕام هیوادارم ئەو خۆناغانە تێپار بووێ بۆ بە یکگرتننەوەی حزبی دموکراتی کوردستانی ئێران و حیزبەکەی قاسم و لەمە بەدووا زۆرتر لەوارانەدا دەقیقتیش ئەعملکەین و مەسولەتی زۆرتش بۆ خۆمان بنین. ئەمەشووبوو کرد کە هەوڵەکان بەردەوا من تا لە شارەگەورەکانی ئێراندا دۆست بۆ دۆستی کورد ببیننەوەچەندێک سەرکەوتوو بوون لە تارانە دۆستان ەیە. ئەمن پێم وایە بە دوای جووڵانەوە ژیننادا زۆر خەڵکی غەیرە کورد کە فار سووتورکن وە لە میلەتەکانی دیکەش بەتایبە لە تاران بەڕاشکاوانە تر باس لە خەزی کوردەکەن. ئەوە کۆمەجی بە ئێمە کردووە.